ئێمە وەکو لیستی برایەتی ئەو بریارە بە بریارێکی نایاسایی و نادەستوری زانین و کارەکەین بۆ ئەوی کلانجبنی پارێزگای کرد وڵامیوانە هەموو بکەین نە بدەینەوە و ئێمە لە لیستی برایەتیە قەنەعەتمان وایە پارێزگا ئەبێ ئەنجومنی پارێزگا هەڵیبژێرێ بە پێی بڕیاری چگاوە ئەنجومنەی ئێمە پێش دەستور دروست بووە کە تا ئێستا هیچ نەوە قەرارشتەوە بە قسەی خۆیان بە ڕایەکانی خۆیان بەو نووسراوانەی بەڵگانەی کە لە بەردەستی ئێمەە ئەڵێن ئێوە مادەی 21 کشملتان ناکەکەوە تا گەڕێنەوە بۆ یاسای برەیمەر یاسای برەیمەر هەموو دەسەڵاتێکی داوە تا ئەنجومنی پارێزگا و ئەنجومنی وەزیرانی عراق دەبواە بگەڕایەتە بۆ ئەنجومنی پارێزگا و لە ڕێگەی ئەنجومنی پارێزگا و مۆزوعی تەرەحکردایە بڵام ئەو مەسەلەیە تایبەتە بە ئەنجومنی پارێزگای کەرکووک گەر هەر شتێک بێ بەرامبەر پارێزگا بۆ هەڵبژاردن و بۆ لابردنشی ئەنجومنی پارێزگا بەرپرسەلەی کەواتە ئەوان ڕێکارە یاسایی و دەستوری و قانونەکەیان نەگردوتە بەر ئەوەی کە کراوە و ڕەنگە بۆ پارێزگاکانی ترەوانە بشێ بڵامەوە کە پارێزگای کەرکووک ڕەت ناکاتەوە لە کاتێکە ئێمە دڵنیایە دەین بە خەڵکی کەرکووک وەکو لیستی برایەتی کە هیچ ناو عەپشێوێک ڕوونادا هێز ئەمنیەکانمان بەتەواوەتی مەسایترن بەسەر وەزی ئەمنی شارەکەیە هێزی پێشمەرگەی کوردستان هێزەکانی پۆلیس و ئاسایش بە هەموویان هەماهەنگن بۆ پاراستنی یەکڕێزی شار و خەڵکی شاریش لەگەڵ ئەو ئەنجومن و ئەنجومنەکەیان کە نابێ ئیدارەکە تووشی هیچ نەوعا شکستێک یا ئەوە بێت کە شار بەبێ ئیدارە بێژێتەوە وای مە جارشکێک یاڵین و قەرارە سیاسیە و کاریشی لەسەرەکەین ئێمە لە ڕێخۆمانەوە داوا تۆمارەکەین لەسەر ئەو بەشەکە پێشێلی مافی ئەنجومنی پارێزگای کەرکووکیان کردووە لە دانی و هاوڕێیارییەکە و لە ڕۆژانی داهاتوشا قسەی ترمانە بێت لە کاتێکە کە ئەومان بە فەرمی پێگا ئێمە لە ئەنجومنی پارێزگای کەرکووک بۆ بینەوە ئەی خێنت بەردەمی ئەنجومن بڕیاری خۆی بێت.